کی سەرۆکایەتی پەرلەمان ئەو شەرمەی دەشکێنێت و هەڵوێستی دەبێت؟ شبان محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک. دوای لە هەڵبژاردنەکانی ئەنجومەنی نوێنرانی عێراق و ئەنجومەنی پارێزگاکان هەرێمی کوردستان، ژنان بەشداریان لە زۆربەی کوتلە و قاوەرە سیاسییەکان کردو و ژمارەیەکی بەرچاویان سەرکەوتنیان بەدەست هێنا. چالەکوانان داوا دەکەن ژنان پۆستی باڵایان پێ بدرێت و بەشداری بەرچاویان پێ بکرێت لە پرۆسەی سیاسی عێراقدا. دوای ڕاگەیاندنی ئەنجامی هەڵبژاردنەکانی ئەنجومەنی نوێنەرانی عێراق و ئەنجومەنی پارێزگاکانی هەرێمی کوردستان، ژنان وەک کاراکتەرێکی سەرەکی دەنگی هاوڵاتیانیان بەدەست هێنا و بە ڕێژەیەکی بەرچاو لە زۆربەی کوتلە و قەوارە سیاسیەکان بەشداریان کرد. چالاکوانانی بواری ژنانیش پێیان وایە پێویستە ژنان پۆستی باڵایان بدرێتێ تاوەکو لە زۆربەی کایە سیاسیەکاندا بەشداری لە چارەسەرکردنی کێشەکان بکەن. سەبارەت بە بەشداریکردنی ژنان لە پرۆسەی دیموکراسی وەک بینیمان بەم دواییە لە هەڵبژاردنەکان سەلمان دی کەوا ژنان سەنگی خۆیان هەیە و جەماوەر توانی متمانەیان پێ ببەخشێ یا لە ڕێگەی کۆتاوە هەندێک خەڵک توانی بەڵێن لە ژنان خۆشبەختانە سەرکەون چ بۆ ئەنجومەنی پارێزگاکان یا بۆ ئەنجومەنی نوێنەرانی عێراق. ئەوەی کە لێرە شایانی باسکردنە ئەوەیە دەبێ ژنان وا بکەن لە شوێنە حەساسەکانی بڕیار یا دەسەڵات وجودیان هەبێ، نەکەر لە شوێنانێک بن کە نەتوانن بڕیار بدەن. بۆیە کە دەبینین ژنان پێکاتێکی زۆری ئەم کۆمەڵگەیان دەبێ پێوەلیش هەبێ بۆ دانانێ لەو شوێنانە کە خەڵکانی جەریء بن، خەڵکانێک بن کە لە ڕێگەی کەفاءەتەوە لە ڕێگەی شارەزایانەوە بچنە ئەو شوێنانە، چکە بەداخەوە لە حکومەتی هەرێمی کوردستان بینیمان دوو حکومەتی رابردوو کە تاقەژنێک وەزیر بوو. پێم وایە ئەمجار ئەگەر هەوڵ نەدری ئەو ژنەش نامێنێ بە حکومی کەوا ئێستا حکومەتەکە تەشکیلەیەکی زیاترە و حکومەتێکی فراوانترە و هەر حزبێکیش پێخۆشە کە پشتی خۆی هەبێ لە ژنان یا لە پیاوان بەشدار بێت. بەڵام لێرەیە زۆر گرینگە کە پێداگیری بکەن ژنان لە ڕێگەی ڕێکخراوەکانەوە یا ئەو ژنانە خۆیان ئیتر چ تۆڕێک پێکدێنن یا مەجموعەی خەڵک کۆ ئەبنەوە فشارێک دروست دەکەن، داواکاری ئەکەن لەسەر ئەساسی سیڤی، کەفاءەت، شەهادا، لێهاتووی و جگە لە متمانەی جەماوەر پێویستە حکومەت خۆشی چاو بە بەخشێنێتەوە ئەحزابەکان کە بتوانن تەشکیلەی ژنان لەوەیە فەرامۆش نەکرێ. ئەگەر باس ڕۆڵی ژن بکەین، ڕۆڵی ژن زۆر گەورە و مەزنە لەبەرەوەی ژن زیاتر لە دەورێک ئەبینێ. ئەبینین ژن دایکە، ئەو مرۆڤە مەزنەیە، ژن خوشکە، ژن هاوسەرە و هەمیشە هەتا گەیشوونێتە ئەمڕۆ ژن بەشدار بووە لە خەباتە، بەشدار بۆ شان بەشانی برایانی پیاو. هیچی لەو کەمتر نییە، ئەگەر لەو توانای زیاتر نەبێت توانای لەو کەمتر نییە. من لێرەوە وەکو مامۆستایەک و وەکو ژنێک داوا ئەکەم زیاتر بوار بدەن، زیاتر مەجال بدەن ڕێگا بکەنەوە بۆ ئەو ژنانەی کە هەمانە لە پۆستە باڵاکانە جێدەستیان دیار بێت و لە سەرچاوەی بڕیارە جێدەستیان دیار بێت. لەبەر ئەوەی ئەمە ڕاستییەکە و ناشارجێتەوە کە ئەو معاناتەی من هەمە وەکو ژنێک، ئەو کێشە و گرفتەی من هەمە وەکو ژنێک، ژنێک زیاتر لێم تێئەگا وەکو پیاوێک. و هەروەهاش لە کۆتاییە ئەگەر ژنانی ئێمە هەموو بە شێوازێکی تەندروست بەڕێوە چوون، ئەوە واتە کۆمەڵگایەکی تەندروست و کۆمەڵگایەکی بێکێشە و بێ گرفت دێتە ئاراوە. هیوادارم ئێستا بڵین حزبە کوردیەکان یان کوتلەی کوردی نوێنەری خۆیان هەڵبژێرن، ئەو هەڵبستە دەست پێ بکەن کە زیاتر بڵین کوتلەی کوردی، کوتلەی بڵین یان کراوەترە ئەلمانیە زیاتر ئەتوان نوێنەری خۆیان دەست نیشان کەن بۆ ئەوەی ببن کە وەزیر یان بەرپرسێک ئایا لەسەر ئاستی هەرێمی کوردستان یان لەسەر ئاستی حکوومەتی بەغا. ئەمە واکات یعنی هەتا کوتلەکانی تریش فێر بن لە کوتلەی کوردی کە بڵین کوتلەی کوردستانی کە ئەوان چۆن نوێنەری خۆیانە بێ بەداخەوە. یعنی من تا ئێستا پارێکە بڵین حکوومەتی توانین بڵین حکوومەتی مالکی تا ئێستا یەک وەزیرێکی ئەویش ژنان بوو، ئەویش بەبێ یعنی بەبێ وزارەت بوو، یعنی بەبێ هیچ میزانیە. لە هەرێمی کوردستان یەک وەزیرەمان، ئەویش وەزیرەی کاروباری کۆمەڵایەتی ئاسۆس خان. بەو پێی ژنان وەک توێژێکی سەرەکی کۆمەڵگا لە زۆربەی بوارە جیاجیەکاندا کلیلی چارەسەری بەشێک لە کێشەکان بوونە. چالاکوانانی مەدەنیش پێیان وایە بەشداریکردنی ژنان لە پرۆسەی سیاسی عێراق و وەرگرتنی پۆستی سیاسی و ئیداری لە ژنەکانی ئەنجومەنی نوێنەرانی داهاتوودا بە گرنگ دەزانن. بەناز سەعید.